جشنی قربانی امسال هشتمین جشنی آوارەکانە لە هەرێمی کوردستان. سەختی ژیانی ئاوارەی و نەبوونی سەرچاوەی بژێوی وای کردووە ئاوارەکانی گەرمیان خۆیان بۆ جەژنەکان ئامادە نەکەن. ئەوان دەڵێن ئێمە لێرە جەژنمان نیە و بارودۆخی گوزەرانمان زۆر خراپە. والله ناماكو عيد اختي فقر والله جاجن نية تنها اوانا بيت كيك كيك بيروز باي لكاسي كتر دكات برادوخ من زور خراباو بهوي كشو هوا و گرماو زور من بهاتوا هوا مطار يعني من وەک خۆم هیچ ئامادەیەکم بۆ جەژن نییە چونکە ئێمە لەم شارەدا ناتوانین بیر لە جەژن بکەینەوە تەنها بیرمان لای کارکردنە بەڵام کاریشمان دەست ناکەوێت ئەگەر بمانەوێت جلوبەرگ یاخود شتێک بۆ منداڵەکانمان بکڕین بەهۆی بێپارەیەوە ناتوانین لە ئێستادا ئاوارەکان وەک سەرەتای ئاوارەبوونیان کۆمەک و هاوکاری ڕێکخراوە خێرخوازیەکانیان پێناگات ئەوەش وای کردووە جەژن و بۆنەکان لە نێو ئەواندا کاڵتر بێتەوە والله المساعده كل شهر يجيبون سبارت بها وكاريا كان هم من جيك بشكيك من بود هنا بيشتر رخلا وكان جاو كاريا دكردين بلام استا و هاو كاريا نما و تنها للان وزارت كوچ كوچ بران و هاو كاري دكرين ريج ماوي دو مانگا بدس ما نگشتو تا استا هاو كاريا كان نهاتو هر چند چن روجك لمو بر بلين اندابو بلام هر چاورين لگلا وجدا باردوخ مان باشا مادم لو كردستانين ئێستا 8173 خێزانی ئاوارە کە دەکاتە 40838 کەس لە سنووری گەرمیان نیشتەجێن. لەو ژمارەیەش 4000 خێزانیان لە نێو هەردوو کەمپی تازەدێ و قۆرەتوودا دەژین و ئەوانی تریش تێکەڵ بە خەڵکی قەزا و ناحیەکانی سنوورەکە بوون. ئاوارەکان جەژن و بۆنەکانیش وەک ڕۆژانی ئاسایی دەگوزەرێنن بەڵام ئامادە نین بگەڕێنەوە بۆ زێدی خۆیان چونکە وەک خۆیان باسی دەکەن لێرە ئەمنێتی ژیانیان پارێزراوە. شەرمین عەلی KNN کەمپی ئاوارەکانی قۆرەتوو گەرمیان